لە هەفتەی دووەمی قۆناغی دووەمی خولی نایابی کوردستان و لەنەوەی یاریگای یانەی شێروانە لە قەزای کەلار یاری تۆپی پێی نێوان یانەی شێروانە و یانەی گارەی دهۆک بەڕێوە چوو. یاریەکە کێبڕکێیەکی زۆری تێدا بوو بۆ بردنەوە لەلایەن هەردوویانەکەوە، بەڵام تایمی یەکەم یاریەکە بەبێ گۆڵ کۆتایی هات. هاندەرانی شێروانەش بە ئومێدەوە چاوەڕوانی بردنەوە یاریەکە بوون و یاریزانانی شێروانەش هاندەران بە یاریزانی ژمارە 12 ناو دەبن. وەکو هاندەرێک یانەی شێروانە هەرچەند خاوەنی هاندەرێکی زۆرە لە خولی نایابی پێشمەرگەی کورسانە، تاکە هاندەر کە لە زاخۆوە هەتاکو سنووری گەرمیان تاکە هاندەری هەبێت یانەی شێروانەی لە گەرمیانە. تەمەنایە واکەین وەکو هاندەری یانەی شێروانە ئینشاءاڵڵا هیوادارم یانەکەمان سەرکەوتن بەدەست بێنێ. وەڵا سەرەتا دەستخۆشی لە یاریزانانەکەم، هەموویان ئاستێکی باشیان پیشاندا و ئاستی خراسی خۆیان پێشکی لە ساحە. بۆی هیوادارم هەموو یاریێ بەم ئاستە بەردەوام بین و بتوانین یەکەم ڕزۆن بەرنەدەین. هاندەر یاریزانی ڕقم 12 بوو ئێمە، پشتگیریمانەکەن و یاریزانی ڕقم 12 بوو ئێمە، وەک یاریزانی دەورە بینی بوو ئێمە. تایمی دووەمی یاریەکە بە شێوەیەکی جیاواز دەستی پێکرد و دوای چوار خولەک یانەی گارە توانی بە پەنارتی گۆڵێک پێش یانەی شێروانە بکەوێت، بەڵام لە خولەکی هەفتاوەشدا یانەی شێروانە توانی لەلایەن یاریزان ساڵح نایفەوە بە شێوازێکی جوان گۆڵی بەرامبەر تۆمار بکات و دوای چەند هێرشێکی بەردەوام بەسەر گۆڵی یەکتر لە خولەکی 86 یاریزان یانەی شێروانە ئارام عەلی توانی گۆڵی دووەمی یانەکەی و کۆتایی یاریەکەش بکات. ڕاستی وەکی وەدیتی ینی یاریەکە خۆش بوو و یا باش بوو تیمامە یا مسەیتر بوو، بەس ئەلە نزانم 20 دەقێت ئەخیرێ ینی خەربەتە هەندە ئەخطائت فەردی چێ بوون شێروانە ئەستیغلالکە وەلەو ئەم متقدم بوون، ینی حتا 20 دەقێت ئەخیرێ بەس پاوسە ئەڤە قەدەمە ئەخطائت فەردی چێ بوون ڤێت ئەم تەحەملێ بکەین و ئینشاءاڵڵا يعني نزا هما ناخوش ان شاء الله لعبت به الدي تعويس كان ان شاء الله يا ما ام حفتي قا خما ما انا ذكر دبو فوز يعني الراسي بتعادل رازي نبوين يا ما منوت مسا يا رزان وتمان دقه تعادل بو هرشن يعني خال منظور باشا وتما تعادل بو بابشين قول بكين لخمان لو اي باشتر تعادل بو ياك حفتي يا ما خما ما انا ذكر دبو فوز دخوا بز يا اخوا او فوز يا دابيمان بجودي همو لايك زۆر سپاسی جەماوەرمانەکەم، ڕاستی جەماوەرمان من ئەم فەوزە پێشکەشی جەماوەرەکەم زۆر سپاسانەگەم لە هەموو کاتێکە پشتگیری ئێمەیان کردووە. داوایان لیەکەم بەردەوام بن ئەو تەژیعات بەردەوام بێ و بەم بردنەوەیە ژیانەی شێروانە توانی کۆی خاڵەکانی بگەیەنێت بە 11 خاڵ و خۆی نزیک کردەوە لە ڕیزبەندی یەکەمی خولەکە و یانەی گارەش تەنها 5 خاڵ و لە ڕیزبەندی کۆتایی خولی نایابی پێشمەرگەی کوردستانە. سەریا سەمین کێ یێنێن؟ کەلار.